بۆ یەکەم جار چەند ویلایەتێکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا نوێژی جەژنی بەکۆمەڵیان تێدا ئەنجامدرا و هەزاران موسڵمان بەشداریان لە نوێژەکەدا کرد. لەو چوارچێوەیەدا هەزاران موسڵمان لە ویلایەتەکانی نیویۆرک و نیوجێرسی یەکەم نوێژی جەژنی قوربانیان بە کۆمەڵ ئەنجامدا و نوێژەکە لە یاریگای میتیلاف لە ویلایەتی نیوجێرسی باکووری خۆرهەڵاتی ئەمریکا بەڕێوەچوو. هاوکات فیل مێرفی حاکمی ویلایەتی نیوجێرسی مەراسیمی نوێژی جەژنی قوربانی لە یاریگاکە بەسەر کردەوە و لە وتارێکیشیدا پیرۆزبایی جەژنی لە موسڵمانان کرد. بە بەشداری ئافرەتان و منداڵان، هەزاران موسڵمان لە نەتەوە و ڕەگەزە جیاوازەکان کۆبوونەوە و جەژنە پیرۆزەیان لە یەکدی کرد. ئەمەش دیمەنێکی جوان و ناوازەی خۆشەویستی و پێکەوەیی و لێبوردەیی و میهرەبانی لە یاریگاکە دروست کرد. کە دیمەنی لەم جۆرە لە مەراسیمەکانی دیکەی ئەمریکادا بەدی ناکرێت و بە بێ پێشینە دادەنرێت. جێی ئاماژەیە ئەمە بۆ یەکەمین جارە دەستەی سەرپەرشتیاری یاریگای میتیلاف ڕێگە بە موسڵمانان دەدات کە لەو یاریگایە نوێژی بەکۆمەڵی جەژن ئەنجام بدەن، ڕێگا پێدانەکەش پاش هەشت ساڵ لە گفتوگۆ و دانوستانی نێوان موسڵمانان و سەرپەرشتیارانی یاریگاکە هات. هاوکات هەزاران موسڵمانی دیکە لە سەنتەری ئاینەکانی ئەمریکا، کە یەکێکە لە گەورەترین مزگەوتەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە شاری ماریلاندی نزیک لە واشنتۆنی پایتەخت، نوێژی بەکۆمەڵی جەژنی قوربانیان ئەنجامدا. سەنتەری ئاینی ئەمریکا بەدەر لە موسڵمانانی نێوخۆ، پێشوازی لە هەزاران موسڵمان کرد کە لە ویلایەتەکانی دەوروبەری ماریلاندەوە بە مەبەستی ئەنجامدانی نوێژی جەژن ڕوویان لە مزگەوتەکە کردبوو. ئاینی پیرۆزی ئیسلام سێیەم گەورەترین ئاینە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و زیاتر لە سێ ملیۆن و 500 هەزار شوێنکەوتەی هەیە. هەروەها بەراورد بە ئاینەکانی دیکە لە زۆرترین نەتەوەی جیاواز پێکهاتووە.